دە ساڵە ئێمە ئەمە ئیشمانە بایکۆ دەکەین سەر جادەمان گرتووە هاوارەکەین بەڵام ئێمە حکومەتێکمان هەیە کە هیچ گوێ لە داواکاری میللەتەکەی ناگرێن نە مامۆستا و نە مۆزەف و نە گەلەکەشی هیچی بە خەیاڵا نایە دام و دەزگا دابخرێ دانەخرێ ئەو هیچی بە خەیاڵا نایە المهم ئەو پارەی کە هەیە لە گومرگەکانەوە دەستێکەوە ئەکەوێتە گیرفانیەوە و ئەیباتە بانقەکانی دەرەوە لەبەر ئەوە میللەت نەخوێنەوار بێ یاخود کەرتی تەندروستی بوەسێ یا هەر شتێ ئەو بە خەیاڵیان نایە بۆ نمونە گەر نەخۆشێکی هەبێ ئەو لە خەستخانەی حکومی چارەسەری ناکات تا کەرتی تەندروستیش بوەستێ بە خەیاڵی بێ نەک مامۆستا جارێ ئەوە پەروەردەی پەروەردە و فێرکردن بوەستێ هەر بە خەیاڵیان نایە چونکە ئەو قوتابییەکان و خوێندکارەکانیان لە مەکتەبی حکومییەکان نین هەمووی لە دەرەوەی وڵات دەخوێنن لەبەر ئەوە هیچی بە خەیاڵا نایە کە خوێندن وەستاوە ئەوەی کە زەرەرمەنە بێ هەر خەڵکی فەقیر و هەژارە و خۆمانین مناڵی خۆمانە زەرەرمەنە بێ بەڵام ئێمەش ناچارین کە ئەم بایکۆتە ڕابگەیەنین ڕاستە گوێمان لێ ناگیرێ ڕاستە بێ ئەمەل بووین لەوەی کە گوێ لە داواکاریەکانمان بگیرێ بەڵام هەموو ئەرکێک مافی خۆی هەیە ئێستا تۆ هەر ئیشێک بکەی بە هەر کەسێک تا مافی نەیتێ ئیشەکە بۆ ناکا منیش کاتێک کە مافم نەدراوەتی ئەو دوو مانگە دەرس ئەڵێمەوە بەبێ موچە لە ژوور لە پۆلێکا دەرس ئەڵێمەوە کە هیچ نە قوتابی نە مامۆستا خۆی تیا ناگرێ لە سەرمان نە نەوت هاتووە بۆ مەکتەبەکان نە مەکتەبێکی ڕێک و پێکمان هەیە هەموو پەنجەرە شکاو ڕەحلە شکاو هەم قوتابی سەرمایە بێ هەم خۆشمان سەرمایە بێ و نەخۆشەکەوین یەعنی بۆچی من کاتێ موچەم نەبێ بۆ بڕۆمە خوێندن نەک بۆ بڕۆم دەرس بڵێمەوە نەک خۆم ئەی مناڵەکەم مناڵەکەشم خوێنکار نییە ئەی مەسرەفی ڕێگاوبانی ناوێ مەسرەفی دەفتەر و قەڵەم و پێداویستی مەکتەبی ناوێ من ناتوانم نە مەسرەفی ئەو بکەم نە مەسرەفی خۆم بکەم لەبەر ئەو بڕیاری بایکۆتمان ڕاگەیاند داواکارم لە هەموو دام و دەزگاکان نەک دام و دەزگاکان هەموو خەڵکی بەعام هەر یەعنی جادە و بان با بگیرێ بە سەیارەکان با بڕۆن گومرگەکان بگرن با بڕۆن دائیرەکانی تر بگرن کە باج و زەڕیبەیەکی زۆری دەستەکەوێ حکومەت تێیدا با دائیرەی کارەبامان بگرێ ئەو پارەی کە لەوێ وەرئەگیرێ و لەوێ دەستی ئەکەوێ ئەم حکومەتە لە هیچ شوێنێک دەستی ناکەوێت لە مرور لە دائیرەی کارەبا لە دائیرەی زەڕیبە ئەم هەموو داهاتەی ئەم میلەتە کە ئەچێتە ژیرفانی حکومەتەوە بۆ کوێ ئەبا یانی کە سەرفی ناکاتەوە لە مووچە بۆ کوێ ئەبا؟ کەواتە پێویستە هەموو دام و دەزگاکان تێکڕا بەیەکەوە بایکۆت ڕابگەن چونکە بە تەنیا پەروەردە و فێرکردن بە تەنیا قوتابخانە دابخرێ هیچ سوودی نابێ یعنی ئێمە لەوە دڵنیای کە جوابمان نادرێتەوە بەڵام ئەگەر بێت و هەموو دام و دەزگاکان بەیەکەوە بایکۆت بکەن و نەک لە سلێمانی بۆ هەر سلێمانی بگرێتەوە با هەولێر و با شوێنەکانی تریش بگرێتەوە هەمووی بەیەکەوە یەعنی پەکی بکەوێ ئەم کوردستانە بەیەکەوە هەرچی دام و دەزگایە دڵنیام کە ئەم حکومەتەش دێتە سەر بار و دڵی دێ پارەکانی خۆیان لە ژێر زەمینەکان بێنێتە دەرەوە یان ئەو داهاتەی کە ئەیکاتە بانقەکانەوە بیدا بە موچە بەڵام تا هەمووی بەیەکەوە یەک دەنگ نەبێ و یەک دەنگ بایکۆت نەکرێ هیچ ئیسفادەی نیە ئەم بایکۆت سەرەتای بایکۆت کردن ئەم جارەیان خۆڕسکانە بوو هەر مامۆستا و لە ئاستی خۆی و هەر قوتابخانەی لە ئاستی خۆی بایکۆتی کرد یەعنی مامۆستای ناڕازی نەیکرد بە واجب و وەکو ساڵان بڵێ بایکۆت بکەن و ئەمانە بەڵام هەر کەس خۆی ئیتر ئینسان ئەفامێتەوە ساڵێک دوو ساڵ هەموو ساڵە تۆ سێ موچەت بخورێ ئیتر هەمووی فێر بوون لەوە یەعنی ئیوا هەیە بە کرێسیارە کرێسیارە بێ با بڕوا بۆ قوتابخانە مەسرەفی مناڵی هەیە ئیتر ئەمە شتێکی خۆڕسکانە بوو هەر مەکتەب و ئیتیفاقی کرد لە ناو خۆیان ئیمزای کۆ کردەوە و خوێندنی ڕاگەیاند ڕاگرت و بایکۆتی کرد ئەمە لەسەر داواکاری هیچ کەس نەبوو مامۆستا لەسەر داواکاری خۆی بایکۆتی کردووە لە ئێستادا خۆپیشاندانێکی تر بەڕێوەیە هەفتەی داهاتوو ئینشاڵڵا خۆپیشاندان ئەکرێ و سەد مامۆستاش ناوی نووسیوە بۆ دەمدوورینەوە لە خواردن و خواردنەوە مانەگرن لە خواردن و خواردنەوە تا داواکاریەکانمان جێبەجێ ئەکرێ و ئەم جارە خۆپیشاندان هەر لە بەردەمی ڕۆژئاوە تەربی ڕۆژئاوا و لەگەڵ مەحکەمە نابێت ئیتر دام و دەزگاکانی تر ئەگیرن بۆ نمونە زەڕیبەیە دائیرەی کارەبایە دائیرەی مرورە ئەو شوێنانەی کە پارەیان لێ دەستەکەوێ بەتەما خۆپیشاندانەکان ببرێتە ئەو شوێنانە داواکارم یانی ئەمیشە تەنیا بە من و بە مامۆستای ناڕازی ناکرێ بە کۆی دەنگی هەموو مامۆستایان ئەکرێ داواکارم ئەم جارەیان کە بایکۆتیان ڕاگەیاندووە بە خۆڕسکانە بووە بایکۆت نەشکێنن کە تا هەر سێ موچەکەمان بۆیەت یەعنی کە موچەیەک درا دووبارە نەچنەوە خوێندن ڕاستە مناڵی فەقیر و هەژار گوناحن و خوێندنیان ئەفەوتێ بەس من پێم وایە ساڵێک خوێندن بفەوتێ نەک هەموو ژیانیان بفەوتێ چونکە بەڕاستی کە ئێمە ئەمە بەردەوام بێ و هەموو ساڵێ ئەمە دووبارە بێتەوە ئێمەش قوتابیەکانمان سبەینێ فێرەبن یەعنی هەر بەو ڕتمە ئەڕۆن و هەر شتێکیان لێ بکرا یەعنی قبوڵی ئەکەن ئێمە ئەبێ مناڵەکانمان وا پەروەردە بکەین کە مافن نەدرێتێ. تۆش ئەرکەکەت جێبەجێ مەکە ئەبێ ببێ بە وانەیەک بۆ مناڵەکانمان و بۆ نەوەی داهاتوومان ئەمجارە بە هیچ شێوەیە بایکۆت نەشکێندرێ تا سێ مووچەکەمان نەدرێتێ ئێمە نەک ئەم سێ مووچەی ئەمساڵ و پار و پێرار ئێستا حسابی بکە 52 54 مووچەمان لای حکومەتە یەعنی تۆ مەعقول نییە هەموو ساڵێ جگە لەم هەموو پاشەکەوت و 52 مووچەیە سێ مانگی تازە شە بخوا یەعنی هیوادارم ئەمجارە بەردەوام بێ بایکۆت ئەگەر هەموو ساڵەکەش بفەوتێ بایکۆت نەشکێنن هیوادارم نەشکێندرێ ئیتر عاتفەش کار لە کەس نەکات چونکە بەڕاستی ئەو مناڵی ئەفەوتێ مناڵی کێ مناڵی خۆمان هەر مناڵی مامۆستاکانن لە کەرتە حکومیەکان دەوامەکەن خۆ بەخوا مناڵی مەسئول و شت لە کەرتی حکومی دەوام ناکە ئیتر هیوادارم یەک ساڵ خوێندن بفەوتێ بۆی هەموو ژیانمان نەفەوتێ. ئێمە هەمیشە کە داوامان کردووە توێتی داواکاری چی ئێمە تەنیا داوای مافی باسی مووچەمان نەکردووە باسی هەموو شتێک باسی بێنەوتی بێکارەبایی بێ ئاوی باسی هەموو ئەو کێشانەمان کردووە کە ئەم گەلە تێیدا ئەژی. باسی خوێندنیشمان کردووە کە کتێب وەکو پێویست نییە کە خوێندنگاکانمان تەواو نین کە نەوت نییە هەمیشە ئەومان داوا کردووە بەڵام نەوتەکە هەموو ساڵێ کە داواکاری بەرزەکەینەوە ئەیدەن بەڵام پاش چی ئەیدەن پاش ئەوەی کە مانگێک سەرماوسۆڵە ڕۆشت ئێمە هەمیشە داوای هەموو مافەکانمان کردو تەنیا داوای موچەمان نەکردووە قوتابیمان هەبووە یەعنی لە برسا بوراوەتەوە لە پۆلا کە پرسیمانە کە بۆچی ئەبوراوەتەوە بانگی دایک و باوکیمان کرد وتیتی پارەم پێ نیە بیەمێ خواردنی پێ بکڕێ لە قوتابخانەوە پارەشم پێ نییە خواردنێکی ئەوتۆی بەمێ لە ماڵەوە کە بتوانێ یعنی بەرگەی ئەو دانیشتنە بگرێ لە پۆلا ئەو نمونانەمان هەیە و نمونەی دایکێکیشم هەیە کە دوو قوتابی هەیە لە متەوەستەن بەڵام یەکێکیانی ناردو یەکێکیانی نەناردو لەبەرئەوەی کرێ سەیارەی هەر یەکێکیانی پێ دابین نەکرێ ئەویش بە هەزار قەرز و قۆڵە و ئەملاولا هەر خۆم نمونەم لەم دەور پشتەی خۆمان هەیە کە دایکەکە یەکێکیانی ناردووە ئەڵێ ئەوی تریان ساڵەکە ئەنێرم ئینجا ئەمیان دانیشێنم یانی هەر ساڵە یەکێکیان ئەنێرێتە بەر خوێندن لەبەرئەوە ئەو کێشەیە زۆر زۆرە لە لە هەموو چینێکا هەیە چونکە کاتێک کە چینی موچە خۆر موچە وەرناگرێ کارەکاتە سەر چینەکانی کەش هەر هەمووی ڕائەوەستێ بازاڕ ئەوەستێ، بازاڕ نامێنێ و هەموو کێشە ڕووئەکاتە هەموو خەڵکی. خۆپیشاندان شتێکی سروشتییە و هەرکەس داوای مافی خۆی ئەکا و زۆر ئاساییە بکرێت، بەڵام داهاتووی قوتابی تەبعەن بەرەو هەڵدێر ئەڕوا، پەروەردە و فێرکردن ئەوە چەند ساڵێکە یەعنی زۆر شکستی هێناوە، قوتابیمان هەیە بە نەخوێنەواری ئەڕواتە مەرحەلەکانی تر، یەعنی ئەم بایکۆتە کارێکی زۆر خراپی کردو من بۆیە ئەڵێم کە بایکۆت کرا با ساڵەکە هەمووی بفەوتێ چونکە ئەگەر ساڵەکە بفەوتێ ئەم قوتابیە ساڵێکی تر ئەگەر مافی بدرێتێ و مافی مامۆسا بدرێتێ و سەرەتا دەست پێ بکا ئەو نەخوێنەوارە دروست نابێ بەڵام ئێستا کە تۆ لە کاتی ئیمتیحانی سەری ساڵە یانی وەی ساڵە بایکۆت ئەشکێنی و تەنیا بۆ ئیمتیحان ئەیبەیتەوە ئەو مناڵە بە نەخوێنەواری ئەچێتە مەرحەلەیەکی تر لەبەر ئەوە من بۆیە ئەڵێم با بایکۆت بەردەوام بێ و تا داهاتوویەکی باش بۆ مناڵەکانمان بنیاد نێ بەس ئەگەر بەم شێوەیە بێ مانگێک بایکۆت بکرێ و بچیتەوە خوێندن هیچ خوێندکارێکی باشمان بۆ پەروەردە نابێت و بە نەخوێنەواری ئەڕۆن و من لەگەڵ هیچ ئەو دایک و باوکانە نیم کە پارە قەرزەکەن یا ئەیاننێرنە کەرتی تایبەت هیوادارم ئەوانەی مناڵەکانیشیان ناردووەتە قوتابخانە تایبەتەکان بیانهێننەوە دەرەوە یعنی فەرقی مناڵی من و تۆ و یەکێکی تر چییە بۆ مناڵێک نەخوێنە بۆ مناڵەکەی تۆ کە حاڵی داریاییت باشە بیبەیتە کەرتی تایبەت و قوتابخانە تایبەتەکان من هیوادارم خوێندنە تایبەتەکانیش لە ئێستایا بوەستێن هیوادارم خۆپیشاندان بچێتە بەر دەمە خوێندنە تایبەتەکان بۆی ئەوانیش بوەستێن چونکە کە ئەوان بوەستێن و خوێندنی کەش بوەستێ ئەو کاتە کەسیش ناچار نابێ مناڵەکەی بنێرێتە بەر خوێندن بە قەرز و قۆڵە و حکومەتیش لەواچێ ئەو کاتە ئاوڕێکی جدی لە مامۆستایان بداتەوە لە هەفتەی داهاتوو ئینشاڵڵا وە دیاری ئەکرێ و کەی خۆپیشاندان بکرێ و بەرەو کوێش بڕوا هەر ئەو ڕۆژە بڕیاری لەسەر ئەدەین داواکاریشم لە دایک و باوکی قوتابی و لە مامۆستایان بە عام و لە هەموو خەڵکی کاتێک کە خۆپیشاندان نەکرێ هەمووی بڕژێنە سەر جادە بۆ داوای مافی مناڵەکانیان و مافی خۆیان خۆ ئێمە هەر مافی موچەمان نیە کاکە کارەبامان نیە یانی مەعقول نیە تۆ لە دە شەو شەوێک کارەبات هەیە یانی ئەو شەوە کە کارەبا هەیە وازانین جەژنە لێمان تێک چووە دنیا یانی وەرن بۆ داواکاریەکان تا ئێمە لە وڵاتی نەوتە ئەژین مەعقولە نەوت نەبێ مەعقولە نەوتت پێ بفرۆشێ بە 105 هەزار کە ئێمە خۆمان داهاتی ژێر زەویمان هەمووی نەوتە؟ مەعقولە یەعنی سەرکردەکانمان بۆ حەفلەیەک بۆ عیدی ملادێک بۆ شتێ بڕۆن لە وڵاتان عید ملادیان بکەنەوە میللەتەکەشیان لە برسا بمرێ و نان نەبێ بیخوا؟ هیوادارم هەموو خەڵکی تێکڕا بڕژێنە سەر شەقام و داوای مافەکانی خۆیان بکەن نەک هەر لە سلێمانی و دەڤەرەکانی تریش بگرێتەوە. سەرەتا بە دەستپێکردنیەوە دەست پێکرد کە پێیان وتین ئەم تاکو ئەو ماوەی کە مووچەمان پێ ئەدرێ بایکۆت ئەکەین و ناگەڕێینەوە. ناگەڕێینەوە خوێندنگاکان و دەرگای خوێندنگاکان داخین لەبەرئەوەی مووچەمان پێ نایەن ئێمەش بەڕاستی هەستێکی ناخۆشمان هەبوو لەگەڵ هاوڕێکانمانا کە پێیان ڕاگەیاندین بایکۆتە بێت زۆرمان پێ ناخۆش بوو لەبەرئەوەی ئێمەش ئەو هەموو ماوەی ئەو هەموو وانەیەمان خوێندووە ئەنجێسە لە نیوایە ئەوەستینەوانێ ڕاستە ڕەنگە لە ماوەی هەموو ماوە زۆرەیا کە بەسەر وانەکانا بچینەوە بەڵام هەر ئەبێتە سەر لێ تێکدانمان و زیانمان پێ ئەگەیەنێت. وەکو خوێندکارێک داوام لە مامۆستاکانم هەیە بگەڕێنەوە ناوەندەکانی خوێندن لەبەر ئەوەی زیان بە کەرتی پەروەردە ئەگەیەنێت ئەشزانین کە کردن و نەکردنی هەر شتێک ئامانجێکی لە پشت لە پشتە. پێنەدانی مووچەش بە مامۆستایانی ناڕازی ئامانجیان ئەوەیە کە کۆمەڵە کە کۆمەڵگا بە شێوەیەکی لاواز کە کۆمەڵگا بە شێوەیەکی لاواز ببینن دکتۆر و مامۆستای تیا نەبێ پزیشک و ئەندازیاری نەبێ لێرەیا کە مامۆستایان بایکۆتەکەن بە هۆی پێنەدانی مووچەوەیە بۆیە پێویستیان بەو بڕە مووچەیە بۆی بژێوی ژیانیان دابین کەن و نەک تەنها زەرەر لە مامۆستایانە بەڵکو زەرەر لە خوێندکارانیشە لە ڕووی زیانی گەیاندووە بە کەرتی پەروەردەیی. حکومەت گرنگی نایە بە کۆمەڵگاکە خۆی لەبەر ئەوەی نەوەکان و مناڵەکانی خۆی لە قوتابخانە ئەهلیەکان ئەخوێنن لە زانکۆکانی دەرەوە ئەخوێنن ئیشی بە ئێمە نییە ئەگەر ئێمە نەشخوێنین و بایکۆت کەین بەلایەوە گرنگ نییە لەبەر ئەوەی ئێمە هیچ پەیوەندیەکی بە ئێمەوە نییە وایە و کە ئێستە بایکۆتیشە ئێمە لە خوێندن دابڕاوین مامۆستایانیش بایکۆتیان کردووە هەم زەرەری لە ئێمە و هەم زەرەری لە ئەوان یاوە. من زۆر هاوڕێم هەیە کە لە قوتابخانەی ئەهلی ئەخوێنێت ڕەنگە پاشەڕۆژێکی باش هەبێ بەس چی دەربارەی ئەو خوێندکارانەی کە لە قوتابخانە حکومییەکان ئەخوێنن و ئێستا مامۆستایان بایکۆتیان کردووە ئەمەش ئەبێتە هۆی زیانگەیاندن بە کەرتی پەروەردە بە کەرتی زانست بۆیە ئێمە داوا وەکو خوێندکارێک داوا لە مامۆستاکان ئەکەم بگەڕێنەوە ناوەندەکانی خوێندن بۆی زیان بە کەرتی پەروەردە نەگا بە هیچ شێوەیەک بۆی لە دواڕۆژا بتوانین پێ بگەین و پاشەڕۆژێکی نوێمان هەبێ من وەک خوێندکارە پشتیوانی مامۆستاکانم ئەکەم و ئەزانین کە کە ئەو وانە ناڵێنەوە پێویستە مافی خۆیان پێ بدرێ پێویستە مووچەیان پێ بدرێ ئێمە وەک خوێندکارێک زەرەکی زۆرمان بەرکەوتووە لەبەرئەوەی ئێمە لە نیوەی وانەکانمانە وەستاوین دوای ئەوە چینە قۆناغێکی تر ئەبێتە سەرلێتێکدانمان و پەڕاندنی ئەو وانانە. زۆرینەی مامۆستاکانم زۆرینەی مامۆستاکانم بە تەکسی هاتوچۆیان ئەکرد، بڕە پارەیەکی زۆریان سەرفەکرد بۆ هاتوچۆکردن، لەگەڵ هاتوچۆکەشا بژێوی ماڵ و مناڵیان ئەبوایە دەستەبەر کردایە، بۆیە زۆر قورسە بۆ ئەوان پێنەدانی مووچە و وانەش بڵێنەوانێ.